بەهۆی نەبوونی بیرکردنەوەی حوکمڕانی تەندروست و زاڵبوونی بیرکردنەوەی حیزبی بەسەر دەسەڵاتدارانی هەرێم، تا ئێستا نەتوانراوە دەستی حیزب لەناو حکومەت ببڕێت، ئەمەش حکومەتی کردووە بە ناوەندی جێبەجێکردنی بڕیاری مەکتەبی سیاسی هەردوو حیزبی دەسەڵاتداری هەرێمی کوردستان. بێگومان لە هەرێمی کوردستانە زۆر زۆر حیزبیانە مامەڵە کراوە یعنی ئەوەندە حیزبیانە مامەڵە کراوە بە هیچ کلۆجە ناتوانانی حیزب و حکوومەت لە یەکجاکەیتەوە من بەردەوام و تومە حکومەت وەکو مەکتتەبێکی جێبەجێکردنی حیزب وایە ینی یاخود بە جۆرێکی تر لە کوردستانە وا مامەڵاکە کە حکوومەت شاگردی حیزبە و لەبەرەوەی بەڕاستی پارتی وێشێتی بە نظری من هەڵبەتە لە حیزب دەرچوون بوون بە کۆمپانیا وەک لە کۆمپانیا شەعاتە بەرژەوەندی لەبەرچاوە گیرێ و ئەم بەرژەوەندیانە وا ئەکات تۆ لە هەر شوێنێکا بی بەرژەوەندی حیزبی و خێزانی و بنەماڵەیەکانت لەبەرچاو بێ بۆیە ئەبینیت ئەوانەی کە لە پلە و پۆستە حکومیەکانان وەکو وایە کە لە بارەگایەکی حیزبیە ڕەفتار کەن و دەوام کەن و بەشی زۆری بڕیارەکانیان لەو ڕوانگەیەوە دەرەکەن. لە هەرێمی کوردستان تێکەڵی نێوان حیزب و حکومەت لە بەرزترین سەرۆکایەتیەکانی هەرێم و حکومەت و پەڕلەمان بۆ نێو بەڕێوەبەرایەتی گشتی و فەرمانگەی شارێک و قوتابخانەی گوندێکی شۆڕ بۆتەوە، بە جۆرێک لق و کۆمیتە تەحەکوم بە ئامرکەرت و عەریف و مفەوەز و کارگوزاری قوتابخانەیەکیشەوە دەکەن. ئەمە وا ئەکا گەندەڵی لە ناو کۆمەڵگا دروست دەکا. زۆر جار تۆ کاتێک ئەتەوێ سەردانی فەرمانگەیەک یا وەزارەتێ بکەی، ئەگەر لە باکگراوندی ئەو حیزبە سیاسیە بی کە وەزیرەکەیە، ئەوە کارەکە زۆر بە ئاسایی بۆ ئەڕوا بەڕێوە و زۆر پێشت ئەخەن کە کارەکە بکرێ. بەڵام ئەگەر باکگراوندە جیاواز بێ یاخود هاووڵاتیەکی ئاسایی بی ئەوە کە گرفت یەتە پێش و لەوانەیە چەندین ڕۆژ بەدوای بەدوای کارێکەوە بی کە بۆی ئەنجام بدرێ. بۆیە من پێم وایە ئایندەیەکی گەش نابینرێ لە تەشکیلکردنی حکومەت و لە بەڕێوەبردنی فەرمانگەکانە ئەبینی لە وەزارەتێکی باڵاوە تایەتە بەڕێوەبەری قوتابخانەیەکی ئاسایی لە گوندێکا هەموان لە ڕێی حیزب و لە ڕێی کۆمیتە و ناوچەکانەوە بەڕێوەبەرەکانیان دیاریەکرێ. بەرپرسانی باڵای حکومەت و پەڕلەمان و هێزە چەکدارەکانی هەردوو حیزبی حوکمڕان خەمی سەرەکی و لەپێشینەیان پاراستنی بەرژەوەندی حیزبەکانیانە، لە هەر کوێ بەرژەوەندیەکی حیزبیان بکەوێتە مەترسیەوە ئەمانیش دەکەونە حاڵەتی ئامادەباشیەوە، هەر بۆیە لە دوانزەی ئۆکتۆبەری 2015 بە بڕیارێکی مەکتەبی سیاسی پارتی هێزێکی ڕەسمی حکومەت ڕێگری لە سەرۆکی پەڕلەمانی کوردستان دەکات کە بچێتە ناو هەولێر، هەروەها سەرۆکی حکومەت بە بڕیاری حیزبەکەی حکومەت ئیفلیج دەکات و چوار وەزیر دەنێرێتە ماڵەوە. لە نوێترین پێشهاتیشدا و بەهۆی نەبوونی ئیرادەیەکی جدی بۆ لێکجیاکردنەوەی حیزب و حکومەت، بەپێی یاسا هەموارکراوەکەی سەرۆکایەتی هەرێم، ئەو کەسەی کە پۆستی سەرۆکی هەرێم وەردەگرێت، پێویست ناکات دەستبەرداری ئەرکە حیزبیەکەی ببێت، کە ئەمەش درێژی دەستی حیزب لەنێو حکومەت بۆ دەیان ساڵی دیکە درێژ دەکاتەوە. ئەوەی لەگەڵ کۆی یاساکەیە با دەست بەرزکاتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.